دەڤەری برادۆست خاوەنی ڕووبەرێکی فراوانی زەوی کشتوکاڵییە و ساڵانە ژیان و گوزەرانی بەشێک لە خەڵکی دەڤەرەکە لەسەر کشتوکاڵە، بەڵام هاوڵاتیانی ئەو ناوچەیە ئەمساڵ بەهۆی هاتنی سوپای تورکیاوە بۆ ناوچە کوێستانەکانیان نەیانتوانیوە بچنەوە سەر زەوییەکانیان، ئەمەش زەرەر و زیانی بەر ژیان و گوزەرانی خەڵکی ناوچەکە گەیاندووە. بە نسبەت بەروبوومی کشتوکاڵی ئەمساڵ بارودۆخی بەروبوومی کشتوکاڵەکە لە ئاستێکی زۆر خراپدایە، چونکە یەکەم بەهۆی ئەوەی کە کەم بەروبوومی کشتوکاڵیەکە کەمە لە چاو ساڵانی تر ساڵانی تر ئەمساڵ کەمتر کراوە چونکە لە ناوچە لەو ناوچانەی کە ناوچە سنووریەکانن زیاتر بەروبوومی کشتوکاڵی زۆر دەکرێت بەڵام ئەمساڵە بەهۆی بۆردومانی تورکیاوە بەروبوومێکی زۆر کەمتر کراوە لە چاو ساڵانی پار ئەمەش بەهۆی بێپلانی حکومەتی هەرێمی کوردستانەوە کە نەیتوانیوە تاکو ئێستا سنوورێک بۆ ئەم هێزانە بۆ هێزە دراوسێکانمان دیاری بکات تاوەکو هەموو شوێنەکان بە ئاستی خۆی لە لە شێوازی خۆی بە ئامانجی خۆی نەپێکێت و وا نەکات کە هەموو خەڵکەکە دەربەدەری ئەم شوێنانە بێت کە شوێنی گەشتیارین یان شوێنی بەروبوومی کشتوکاڵین و. هاوڵاتیان و گوندنشینانی دەڤەری برادۆست سەرەڕای ئەوەی بایەخێکی زۆر بە کشتوکاڵ دەدەن، ئاژەڵداریش بەشێکی ترە لە سەرچاوەی بژێویان، بەڵام جموجۆڵە سەربازییەکان لە ناوچەکە زەرەر و زیانی بەو بوارەش گەیاندووە و هاوڵاتیان ناتوانن ئاژەڵەکانیان وەکو ساڵانی ڕابردوو بە ئازادانە ببەنە کوێستانەکان. ئەو خەڵکە بەهۆی ترسی تۆپباران و بۆردومانەکانی سوپای تورکیا و هاتنی بۆ ناوچەی برادۆست نەیتوانیوە وەکو پێویست بچێتەوە کوێستانەکان و خەریکی کشتوکاڵ و ئاژەڵداری بیت و ڕەوەندەکان ئێستا بەشێکیان چوونە بۆ کوێستانەکان بەڵام بەشەکەی تری ماوە و نەتوانێ بەرەو کوێستان بڕوا و هەروەها ئەوانەی لە کوێستانیشن قەلەقن و ڕۆژانە بۆردومان ئەکرێن تۆپ و تەیارە و هەمووی ماڵ و ماڵ و مناڵی لەوێ ماوەتەوە نەتوانی وەکو پێویست لەوێ ژیان بگۆزەرێنیت. ناوچەی برادۆست سێگۆشەیەکی سنوورییە و دراوسێی هەردوو وڵاتی تورکیا و ئێرانە و خاوەنی 29,440 دۆنم زەوی کشتوکاڵییە، دەکەوێتە دووری 135 کیلۆمەتر لە پارێزگای هەولێر، بەهۆی شەڕ و ئاڵۆزییەکانی ناوچەکەش لە ساڵانی دواییدا 115 گوند چۆڵ بوون، لە ئێستاشدا بەهۆی هاتنی سوپای تورکیا بۆ ناوچەکە و بوونی شەڕ و ئاڵۆزی نزیکەی 20 گوندی برادۆست مەترسی چۆڵبوونی لەسەرە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، دەڤەری برادۆست.